ڕووداوەکان زۆر نادیارن. هیچ شتێک لەسەر جێگای خۆی نییە. هیچ شتێک لە جێگای خۆیدا نییە جگە لە برسێتی. دەبێت چارەیەکی بۆ بکەین. دوستان، کامەتان بڕێک پوڵتان پێیە؟ من سکەیەکم پێیە خاوەن شکۆ. وا دیارە ئەنتۆنیۆس لە هەموومان دەوڵەمەندترە. دەی لە کوێ دەتوانین خۆراک بخەینە دەست؟ فیلادلفیا شارێکی گەورەیە. دەتوانین لەو شارەدا خۆمان ون کەین و خۆراکێ دەست خەین و بگەڕێینەوە بۆ ئێرە. بەڵام ئەوە زۆر پڕ مەترسییە. چارەیەک نییە، ئەگینا لە برسیەتیدا دەمرین. بەڵام هەر کام لێمە ئەگەر بچێتە ناو شار دەست بەجێ قۆڵبەستی دەکەن. من دەڕۆم. کەسێ من ناناسێ. دەزانی لە کوێ خۆراکی پاک و خاوێن بکڕی، ئەمە زۆر گرینگە بۆ ئێمە. نابێ لە بت پەرستەکان و موشریکین خۆراک بکڕین. حاڵی بووی؟ نا، نازانم لە کوێ دەبێ خۆراکی باش بکڕم. زۆر باشە. من خۆم دەچم. جەنابی ماکسیمیلیان، ئێوە سەرۆکایەتی ئەم کۆڕەتان بە ئەستۆیە. دەبێ لە کاتی مەترسیدا ڕێنوینمان بکەی. ڕاست دەکات، ئەگەر ئیزنم بدەی من دەڕۆم. نا، نا، ئەگەرچی کارێکی پڕ مەترسییە، بەڵام چارەیەکمان نییە. من دەڕۆم. دەی زۆر وریا بن کەس ئێوە نەناسێتەوە. زۆر باش. ئێمە نیگەرانی ئێوەین جەنابی ماکسیمیلیان، زوو بگەڕێنەوە. هەوڵ دەدەم تا بەر لە تاریک بوون بگەڕێمەوە. ئەگینا ناچارم کە شەو لە شاردا بمێنمەوە. ئەگەر درەنگ گەڕامەوە، بێگومان قۆڵبەست کراوم. بەڵام دڵنیابن سەبارەت بە ئێوە هیچیان پێ ناڵێم. ئێوە دەتوانن لێرەدا ئاسوودە بن. خوداحافیز. خوات لەگەڵ بێت. خودا ئێوە بە لوتفی خۆی بپارێزێ. خودا ئێوە بپارێزێ. بریا کرابا یەکێ لە ئێمە بە جێگای ئێوە چووبا بۆ شار. جەنابی ماکسیمیلیان، خودات لەگەڵ بێ. ئاگات لە خۆت بێ. ئەم قەبرە هی کێیە؟ تا ئێستا ئەوم نەدیوە. ڕەنگە ڕێگاکەم لێ هەڵە بووبێ. نا، دروستە. ئێمە هەر لەم ڕێگایەوە بەرەو ئەشکەوت ڕۆیشتین. بەڵام ئەم دارە لێرە نەبوو. خودایە پەنات پێ دەبەم. ئێرە وەکو وێرانەیەکی چەند سەد ساڵە وایە. وێرانییەکی یەک شەوە.